بە تەوەری دووەم لەگەڵتان بەردەوامین کە بڕگەی تەندروستیمان بۆیە ئامادە کردەوە. باس لە گرێکانی قۆڵۆن دەکەین، لە هەمان کاتدا گرێکانی قۆڵۆن چی دەگرێتەوە، دیارترینیان کامانە، چەند جۆری لەخۆ دەگرێت، کامیان دەبنە شێرپەنجەی قۆڵۆن. بێگومان باس لە سیستەمی خۆراکی و چارەسەرێک و خۆپارێزیەکانیش دەکەین. بێگومان من وردەکاری زیاتری ئەم بابەتە بۆ ئێوە دەخەمە ڕوو، ئەویش بە میوانداری دکتۆر دیاری نیهاد کە پسپۆڕی نەشتەرگەری گشتی بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ستۆدیۆ ئامادەیە. بەیانی باش دکتۆر، بەخێر بێن. بەیانی باش، مانی ئێوەش باش، زۆر سوپاستان دەکەم. با سەرتا باس لە گرێکانی قۆڵۆن بکەین. گرێکانی قۆڵۆن چی دەگرێتەوە، دیارترینیان کامانەن؟ بەڵێ، ئەگەر پێشەکی باس لە کۆڵۆن خۆی بکەین، کۆڵۆن خۆی چییە؟ کۆڵۆن بریتییە لە بەشی کۆتا بەشی کۆئەندامی هەرس و جگەر کە بە ڕیخۆڵە باریکەوە نووساوە، بە شێوەی با بڵێین یوێکی هەڵگەڕاوە، واتە بە شێوەی حەرفێکی هەشت هەیە کە دەست پێکا لە لای ڕاستەوە و دوای ئەوە بەشێکی تر هەیە پێوترێت transverse colon، دوای ئەوە یەتەوە خوارەوە و ئەچێ بۆ بەشەکانی تر و دوای ئەوە ئەبەستێتەوە بە کۆمەوە، بە مستەقیم با بڵێین بە ڕێکەوە بە کۆمەوە. لێەوە ئیتر ئەو فەزەلاتی، ئەو پیساییەی کە دروست بووە و ئاو و ماددە سوودبەخشەکانی تیا هەڵەمژرێت، لەوێ ئەبێ بە پیسایی و مادەیەکی ڕەق و لە ڕێگەی کۆمەوە دەرەچێت، ئەچێتە دەرەوە. ئەگەر بێت و باس لە گرێکانی کۆڵۆن بکەین، تەبعەن بە گشتی گرێکان لە ناو کۆڵۆنا و لە بەشەکانی تری لەشیشا ئەکرێ بە دوو بەشەوە. گرێی ئەورامی حەمیدەی پێوترێ گرێی ناشێرپەنجەیی و هەروەها گرێی شێرپەنجە، ئەو وا بڵێین ئەورامی خەبیثە یان سەڕەتانی کە دروست دەبێت. دیارە زۆربەی زۆری ئەو گریانی کە لە لەشی مرۆڤا دروست دەبێت و لە ناو کۆڵۆنیشا دروست دەبێت ئەورامی حەمیدەن، واتە گرێی ناشێرپەنجەیین کە دروست دەبن تیایا. و باوترینیشیان مەسەلەن polyp ە کە جۆرێکە پێ وترێ polyp، گرێیەکی بچووک دروست دەبێت لە ناو ڕیخۆڵەکانە، لە چ بەشی، لە هەرچی بەشێکی ڕیخۆڵەکە بێت دروست دەبێت، چ جا لە بەشی لای ڕاستا بێت، لای چەپا بێت، لە هەموویان ئیحتیمالە دروست ببێ ئەمانە. و زۆربەی زۆری ئەم گرێیانە زۆر جار هەیە لە کاتی نازوڕە، با بڵێین لە کاتی نازوڕی کۆما کە ئەیبینین ئەدۆزرێتەوە و چەنەها جاری زۆربەی کات ئەم گرێیانە هەر لە کاتی نازوڕەکەیا لا ئەبرێ و یان ئەوەتا مەسەلەن مەسحەیەکی لێ وەرەگیرێ و زۆربەی زۆریان دەرەچن کە ئەورامی حەمیدەن و هیچ موشکیلەیەک دروست ناکا بۆ نەخۆشەکە. جاری وایە پێویست بەوەکا بە پێی ئەو زەرعە و با بڵێین فەحسی نەسیجیەی کە یەتەوە بۆ لامان پێویستە کات موتابەعە بکرێت یان پێویستە کات لاببرێت و ئیعتماد دەکاتە سەر ئەوە. جۆرەکەی تریشیان بریتیە لە شێرپەنجەی کۆڵۆن، ئەوەی کە ئێستا زۆر قسەی لەسەر ئەکرێت لەسەر جیهانە و لەسەر ئەوەی کە ئەم حاڵەتە حاڵەتێکی کەم نییە بەڕاستی لە جیهانە ڕۆیە، ئەتوانین بڵێین سێهەم جۆری کانسەرە، سێهەم جۆری شێرپەنجەیە، زۆرترین ئەگەر هین بکەین باوترین شێرپەنجە لە لەشی مرۆڤە بە دەرەجە سێ بریتە لە شێرپەنجەی کۆڵۆن کە باوترینیانە. لەبەرئەوە ئێستا لە جیهانا زۆر ئیهتیمامی پێ ئەیرێ بۆی کە زوو تەشخیس بکرێت و نەخۆشەکە ڕزگاری ببێ لەم موشکیلەیە و بڵاو نەبێتەوە بە لەشی مرۆڤەکەیا و ئەتوانێ ژیانێکی ئاسایی بەرێتە سەر ئەگەر بێت و زوو تەشخیس بکرێ و لاببرێت. باشە تەشخیس کردنی چۆن دەبێت؟ چۆن بۆ منە تاکەی بزانێت تووشی شێرپەنجەی کۆڵۆن بووە؟ چۆن بۆ منە هەستی پێ دەکات ئازاری هەیە یاخود دەکرێت بڵێن چۆنە؟ بەڵێ گرێی کۆڵۆن بە گشتی و یا با بڵێین هەتا شێرپەنجەی کۆڵۆنیش ئەگەر بێت و باسی بکەین 50% نەخۆشەکان هیچ ئاڕازێکیان نییە، هیچ مشکلەیەکیان نییە هەتا ئەگاتە مەرحەلەیەک بەداخەوە کە بێتە هۆی گیرانی ڕیخۆڵەکان یان تووشی مشکلەیەکی تر ببێت، ئەو کاتە پێی ئەزانرێت کە یان جاری وایە هەر بەبێ ئەوەی کە هیچ مشکلەیەکی هەبێت سۆنەرێکی بۆ کرێ یان نازورێکی بۆ کرێ بۆ مشکلەیەک یا بۆ شتێکی کە ئەو کاتە تەشخیس دەکرێت کە گرێیەکی هەیە. بەڵام ئەو نەخۆشانی کە بە گشتی ئەو نەخۆشانی کە بێت و شێرپەنجەی کۆڵۆنیان هەبێت، سەرەکی نەخۆشەکە نیشانەکانی لەمانەیە کە یەکێک لە گرنگەکان پێوترێت change in the bowel habit، واتە ئەگەر بێت و نەخۆشەکە وا ڕاهاتبێ ڕۆژانە جا هەموو بەیانیەک یا بچێ بۆ سەر ئاو وای لێت ئەم habit ە گۆڕێ، لە ڕۆژێکا ئەبێ بە دوو جار، ئەبێ بە سێ جار، یان ئەوەتا لە سێ چوار ڕۆژا جارێک ئەچێت لەو پێش کەم دەکاتەوە، کەمە بێتەوە یان ئەوەتا زیا ئەکا. ئەمە پێوترێت چی؟ گۆڕان لەو چوونە سەر ئاو و لەو با بڵێین هاتنە دەروی پیسایە لە ڕیخۆڵەکانە. هەر گۆڕانێک ڕوویە ئەمە warning sign ێکە، ئەبێ بزانین کە دوای بکەوین کە ئایا ئەمە هیچ مشکلەیەک نییە، مشکلی کۆڵۆنە یان ئەوەتا لەوانەیە شێرپەنجە بێ وەیان نا. یەکێک لەوانەی تر کە نەخۆش کە دائیمەن زۆر زۆر بە پێی ئەڵێین کە ئەبێ زۆر زۆر وریا بێ لەسەر ئەوەی کە گەر هاتوو نەخۆش بۆ یەک جاریش خوێنی هەبوو لەگەڵ پیساییە پێویستە سەردانی پزیشک بکات. دیارە زوربەی زۆری خوێنبەربوون لە کۆمی ئینسانا کەمترینیان ئەتوانین بڵێین لە شێرپەنجەوەیە، مایەسیریە، دڕاوی کۆمە، تەقینی دەماری خوێنە هەنێ جار گیرفانەکانی ناو ڕیخۆڵەیە، ئەسباب زۆرە بۆ خوێن، بەڵام تەنها بۆ جارێکیش ئینسان ئەگەر دڵۆپێ خوێنیشی لە کۆمەوە دانا مەفروزە سەردانی پزیشکی پسپۆڕ بکا بۆی ئازمایشی بۆ بکرێت و نازۆری بۆ بکرێت بۆی بزانین کە ئەمە شێرپەنجە نییە بۆی هین بێت. هەنێکیان لەوانە لەوانەیە تووشی قەبزیەکی زۆر ببن، لەوانەیە ڕیخۆڵەکانیان بگیرێ بەهۆی ئەو وەرەمەوەی کە دروست دەبێت، لەوانەیە بێتە هۆی ڕشانەوە، دڵ تێکەڵهاتن و هەروەها کێش دابەزین. سەیرەکەی یەکێک لە نیشانەکانی کە ئەویش نیشانەیەکی تری گرنگە ئەوەیە کە نەخۆشێک هەیە بۆ لاڵە هیچ مشکلێکی ئەوتۆ نیە بەس کێشم دابەزێ زۆر بە سەریعی هەستەکەم بۆ نمونە لە ماوەی مانگێکا یان لە ماوەی دوو مانگا 10 کیلۆ 12 کیلۆ دابەزیوم. ئەمە ئەمە خۆی لە خۆیا بەشێکیان تووشی بەدخۆراکی دەبن. هەشیانە تووشی بەدخۆراکی ئەبن، خواردنی بە باشی پێ ناخورێ بێگومان و هەشیانە تووشی بەبێ ئەوەی هەست بکا کە خوێن دائەنێ یا هیچ موشکیلەیەکی هەبێ هەست دەکا تووشی کەم خوێنی بووە مەسەن ڕەنگی سپێڵەگرێ ئەمیش ئەو ئەوەیە کە سەیرەکە خوێن لەگەڵ پیسایەکەیا هەیە بەس ئەوەنە کەمە کە نەخۆشەکە خۆشی نایبینێت تەنانەت لە موختەبەریشا ئەبێ بۆی بگەڕێن جاری وایە پێتەوە occult blood ئەو خوێنەی کە بە بە هینیش نادۆزرێتەوە، بە چاو نادۆزرێتەوە، بە مایکرۆسکۆپ ئەدۆزرێتەوە کاتە سەیری ئەکەن هەبێ. ئەمە و هەندێ جاریش سەیرەکەی نەخۆشەکە ئازاری هەیە، ئازاری ناوسکی بۆ یەت و ئەڕوات و بەهۆی ئەوەی کە ڕیخۆڵەکە ئەو گرێی کە تیایەتی نایەڵێ بە باشی ئیش کا، تەقەڵوساتێکی زۆری تووش ئەبێ. ئەمانە بە گشتی ئەو نیشانانەن کە کە لە نەخۆشەکانا هەیە کە نەخۆش دەیە بۆ لای پزیشکی پسپۆڕ سەیرەکەی ئەم نیشانانەی تیا هەیە ئەگەر بێت و ئەمانی تیا هەبێ ئەو کاتە بێت دەستبەجێ پزیشکی پسپۆڕەکە دەست بکا بە ئازمایش و لێکۆڵینەوە بۆی بزانێ ئایا ئەم نەخۆشیە شێرپەنجەیە یان نەخۆشیەکانی کەیە. باشە دکتۆر با وردەکاری زیاتر سەبارەت بە هۆکارەکان بخەینە ڕوو بۆ منە ئەوەی کە دەبێتە هەر گرێی کۆڵۆن چییە چی هۆکارە لە تاکێکدا دروست بێت لە هەمان کاتدا چی وا لەم گرێ دەکات بێتە شێرپەنجە؟ بەڵێ دیارە ئەگەر بێت و ئێمە توانین بیکەین بە دوو بەشەوە ئەو هۆکارانەی کە نەگۆڕن دەستکاری ناکرێ ناتوانین بەداخەوە مەجموعەی هۆکاریش هەیە بەدەست ئێمەیە بەدەست ئینسان خۆیەتی ئەتوانێ دوور بکەوێتەوە لێی بۆ ئەوەی دوور بێت لە گرێکانی کۆڵۆن و شێرپەنجەی کۆڵۆنەوە ئەو هۆکارانەی کە نەگۆڕن یەکێک لەو هۆکارانە بریتییە لە تەمەن. ئەو کەسانەی کە تەمەنیان بەرەو سەرەوە ئەڕوات دیارە تووشبوون بە گرێی کۆڵۆن و شێرپەنجەی کۆڵۆن زیاکە. بە نێرینە، ڕەگەزی نێرینە زیاتر تووشی شێرپەنجەی کۆڵۆن ئەبێ وەک لە ڕەگەزی مێینە. یەکێکی تر لە سەبەبەکان هیچ هۆکارێک هەیە بۆ ئەوە زیاتر لە پیاوانە دەرکەوێت؟ نەخێر هیچ هۆکار هەر ئەوەیە لە پیاوانە زیاترە بەپێی ئەو ئیحسائیانەی کە کراوە لە پیاوانە زیاترە وەک لە ئافرەتانە یا لەگەڵ تەمەنا کە ئەچێتە پێشەوە. باشە یەکێکی تر لە سەبەبەکان بریتیە لە هەندێک نەخۆشی هەیە بۆماوەیی ئەمێنێتەوە لە ئینسانە نەخۆشی بۆماوە بۆ نمونە نەخۆشیەکێک پێ بترێ familial adenomatous polyposis واتە سەرەکی ڕیخۆڵەی کەسەکە هەر هەمووی لووی با بڵێن گرێی ورد وردە ئەم کەسانە ئەگەر بێت و ئێمە بێن بۆ لای پزیشک تەشخیسیان بۆ بکەین تەنانەت ئەگەر تووشی شێرپەنجەی کۆڵۆنیش نەبووبێتن لەو کاتەیا کۆڵۆنیان هەمووی بۆ لابەین بە کاملی بە کاملی هیچیان بۆ نایەڵینەوە چونکە نیسبەتی تووشبوونی ئەمانە بۆ گۆڕانی ئەم گرێیانە بۆ شێرپەنجەی کۆڵۆن لە سەتا سەتە یانی ئەگۆڕێ بۆ شێرپەنجەت لابد ئەگۆڕێ بۆ لەبەرەوە پێویستەکە لاببرێ یانی چەنەها من بڵێ خۆم نەخۆشم هەبووە کە دایکی مەسەن کچێکی گەنج دایکی سێرەکەی ئەم نەخۆشیەی هەبووە نەشتەرگەری بۆ کراوە پێم وتون ئەبێ خۆشت و براکانیش و خوشکەکانیشت بیکەن. هەر هەموویان. ئەبێ نازور بکەن بەڵێ نازورن بۆی بزانین ئەمانیش هەیانە یان نە کە نازورمان بۆ کرد سەیرەکەین ئەویش هەمووی هەیبوو خۆشبەختانە هیچی نەبوو بە شێرپەنجە بەس ناچار هەموویمان بۆ لابردمان ئەبێ لای بری چونکە نابێ بمێنێتەوە ئەبێ بە شێرپەنجە لە لە مستەقبەلە. نەخۆشی تریش هەیە هەر ئاوا بۆ ماوەی ئەمێنێتەوە یا گۆڕان لە جینە ئەبێتە هۆی ئەوەی کە نیسبەتی توشبوون بە سەڕەتانی کۆڵۆن زیا بکا. ئەو کەسانی کە بێت و کەسێکی دەرەجەیەکیان بۆ نموونە خوشک، دایک، برا ئەمانە سەڕەتانی کۆڵۆنیان هەبووبێت نیسبەتی توشبوونیان بە شێرپەنجەی کۆڵۆن دوو بۆ سێ هێندەیە. واتە ئەوانیش هەر بە هەمان شێوە لەوانەیە تووشی شێرپەنجەی کۆڵۆن ببن. لە ئەسبابە گۆڕاوەکانیش قەڵەوی یەکێک لە سەبەبەکان قەڵەویە، قەڵەوی نیسبەتی تووشبوون بە شێرپەنجەی کۆڵۆن زیاد دەکات، ئەو کەسانەی کە گۆشتی سوور ئەخۆن زۆر گۆشتی سوور ئەخۆن processed meat ئەواتە ئەوانەی کە با بڵێین لەناو گۆشتی قوتوو ئەوانەی کە مادەی حافیظەیان تیایە ئەمانە زیاتر تووشی نەخۆشی شێرپەنجەی کۆڵۆن ئەبن. ئەو کەسانەی کە جگەرە کێشن، جگەرەش یەکێکە لە سەبەبەکان، مەشروب خواردن یەکێکە لە سەبەبەکانی زیادبوونی تووشبوون بە شێرپەنجەی کۆڵۆن. ئەو کەسانەی کە activity یان کەمە، واتاڵێ ئەو کەسانەی کە گەر بێت و دایمە دانیشتبێتن و ڕیازیان نەبێ وەرزش، ئەمانە زیاتر تووشەبن. کاکە وەرزش پەیوەندی بەم بابەتەوە هەیە؟ بەڵێ. وەرزش پەیوەندی بەم بابەتەوە وەرزش پەیوەندیەکی زۆر گرنگی پێوێت تەنانەت ئەڵێ ئەو کەسانی کە ڕۆژانە بۆ ماوەی سەعاتێک ئەگەر بێت و وەرزشێکی وەرزشێکی مەعقول بکەن تۆزێ ڕاکردنێکی خەفیف بکەن نیسبەتی تووشبوونیان بە شێرپەنجەی کۆڵۆن زۆر زۆر دابەزێت و یەتە خوارەوە لەبەرئەوەی کە کۆڵۆنیان زۆر بە active بێ ئیش باشتر ئەکات و ئەتوانێت ئەو مادە زیان بەخشانەی کە لە ناویەتی زووتر بیانکاتە دەرەوە. ئەو کەسانەی کە مەسەلەن میوە و سەوزە و ئەمانە کە fiber یان زۆر تیایە کەمە خۆن بە هەمان شێوە مەترسی تووشبوونیان بە شێرپەنجەی کۆڵۆن زیاترە. نەخۆشی هەندێک نەخۆشی موزمنیش هەیە لە ناو ڕیخۆڵەکانە کە پێیان وترێ inflammatory bowel disease ئەمانەش ئەگەر بێت و کەسانی ئەو نەخۆشیان هەبێ chance ی تووشبوونیان بە شێرپەنجەی کۆڵۆن زیاکە. ئەوانەی کە Crohn's ن لە ماوەی 30 ساڵە لە سای 18یان تووشی شێرپەنجەی کۆڵۆن ئەبن، نەخۆشیی کەژەی پێوترێ ulcerative colitis، لە ماوەی 30 ساڵا لە سای 16یان تووشی شێرپەنجەی کۆڵۆن ئەبن. واتە بە شێوەیەکی گشتی ئەگەر باسی کەین ئەمانە هۆکارەکان بوون کە هەندێکیان لە گۆڕەوە هەندێکیشیان گۆڕانەوە بە گۆڕاوە بە دەستی ئینسانە کە ئەتوانێ بیانگۆڕێ. لەم دوایەشا باس لەوە ئەکرێ ئەو کەسانەی کە حەبی ئەسپرین ئەخۆن یان celecoxib هەیە بۆ ئازار ئەو کەسانە نیسبەتی تووشبوون بە شێرپەنجەی کۆڵۆن کەم دەکاتەوە. هەروەشە مەسەن ئەو کەسانەی کە لە سەروو پەنجاوە باشتر وایە ئێستا لە جیهانا وا باوە کە ئەچێتە سەروو پەنجاوە حەبێکی ئەسپرینی مناڵ کە با بڵێین 75 ملیگرامی یان 100 ملیگرامی ئەخوات هەم لە نەخۆشیەکانی تەخەسوری خوێن و جەڵتەی دڵ و دەماغ ئەیپارێزێ و هەم ترسی تووشبوونیشیان بە سەڕەتان و شێرپەنجەی کۆڵۆن کەمەکاتەوە. کەواتە ئەوانەی بیانەوێت وەکو پێشگیرێک بەکار بێنن تووشی شێرپەنجەی کۆڵۆن نەبن لە هەمان کاتدا پێویستە ئەو خۆراکانە بخۆن کە بە تایبەت fiber یان تێدایە یاخود بە تەواوەتی سیستەمی خۆراکەکەیان هەمووی ڕێک بخەنەوە لە ڕۆژێکدا. بێگومان بێگومان قسەکەی جەنابتان. کەواتە خۆراکەکان چین؟ بۆ نمونە ئەگەر بە دیاریکراوی ئەوانەی کە ڤیتامینەکانیان تێدایە چ جۆرێک بن؟ کامیان بۆ منە تیشکی بخەنە سەر؟ بەڵێ ئێستا ئەگەر بێت وەکو باسمان کرد ئەو خۆراک گۆشتی سوور لەگەڵ بێت و ئەو خواردنانەی کە معەلەبن زیاتر fast food ئەمانە باش نین با بڵێن ئەی خۆراک ئەوانەی کە خواردن خێرا باشن؟ ئەوانەی کە باشن مەسەلەن دائیمەن لە زوربەی کاتەکانە ئێمە بە نەخۆش ئەڵێین کە بە نەک بە نەخۆش بە هەموو کەسێکی ئەڵێین کە کە سەوزە دائیمە با لە خواردنەکانتان سەوزەی تیابێ میوە، میوە بخۆی باشترە بۆ ئەوەی مەسەن ئەمانە fiber یان تیایە ئەو نا ئەو خواردنانەی کە fiber یان تیایە ئینسان بیخوا باشترە پرۆتینەکان بە گشتی هیچی خراپ نییە بە شەرتێ مەسەلەن dairy product با بڵێین سپیایی خوارد خواردنی سپیایی وەکو وەکو شیر و هێلکە و ماست و ئەمانە ئەمانە هەمووی ئیسفادی هەیە بۆ بۆ ئینسان. ئەو خواردنانەی کە سەیرەکەی با بڵێین حبوب ئەوانەی کە حبوبن بەش هینن با بڵێین نیسک و نۆک و ئەم شتانەش هەمووی باشە هیچی خراپ نیە بۆ ئینسان بەڵام ئەو بە شێوەیەکی گشتی ئەوەی کە باسمان کرد یانی خواردنەکان بە گشتی ئێمە ناڵێین هیچی خراپە هەمووی ئەتوانێ ئینسان بیخوا حەتا بە گۆشتی سووریشەوە بەڵام بە شێوەیەکی کەمتر بیخوا کەمی کاتەوە مەسەلەن ئەمانەی کە بەم شێوەیە ئەوانەی کە زۆر زۆر زیان بەخشە ئەوەیە کە وتمان خۆراکە معەلەبەکان ئەوانەی کە ماد مەوادی حافیزەیان با بڵێین پارێزەریان زۆر تیایە ئەمانە بە گشتی باش نین بۆ توشبوون بە شێرپەنجەی کۆڵۆن. باشە ئەوانەی کە بە وراسی دەزانن کە کۆڵۆنیانە بۆ منە سەردانی پزیشکی پسپۆڕ ناکەن خۆیان کەسێکی نزیکان ئەڵێ من ئەم دەرمانەم بەکارهێناوە بۆ من زۆر باش بوو ئەمیشە تێ بەکاریێنێت یاخود زۆر پەنا دەباتە بەرگەی سروشتی عەشاب و ئەم بابەتانە ئەمانە دەکرێت بڵێین وەکو چارەسەرێکە یاخود گەر چارەسەریش نەبێت هیچ زیانێکی لاوەکی نییە؟ وەکو چارەسەری سروشتی با بڵێین چارەسەری ئەعشاب بەڕاستی ئێمە وەکو دکتۆر من مەعلوماتم لێی نییە لەوە بەڕاستی چونکە لە عیلمی ئێمە لە زانستی پزیشکیا باسی چارەسەری ئەعشاب ناکرێت بەڕاستی ئەوە زانستێکی جیایە پەیوەندی بێمەوە نیە بەڵام ئەوەی لای ئێمە هەیە وەکو طب طبی لای ئێمە اعتراف بەوانە ناکات بە سەراحەت. دیارە خەڵک هەیە هەر لە کۆنەوە بەڵام باو باپیران بەکاریان هێناوە هەشە ئیسفادی لێ کردووە بەڕاستی ئەمە شتێکە نکوڵی لێ ناکرێ چارەسەرە سروشتیەکان هەیە گژوگیای بەکارهێناوە مەسەلەن مەجموعەی شت هەیە بەکاریێن کاڵین ئیسفادی لێکن ئێمە ناتوانین لەسەر ئەمە قسە بکەین بەڕاستی بەڵام بینە سەر ئەوەی کە مەسەلەن ئەوەی کە یەکێک وەکو جەنابت باسی کرد بچێت دەرمانێ بەکار بێنێ لەبەرەوەی یەکیش کە بەکاری هێناوە ئیسفادی لێ کردووە ئەمە شتێکی باش نییە لای ئێمە ئەو شتە زۆر باوە. کە سەیرەکەی پزیشکێ دەرمانێک یا چارەسەرێ بۆ کەسێکی معەن ئەنووسێ یەکێکیش ئەڵێ وەڵا خۆ منیش وەکو تۆ وام با بەکاری بێنم نا جیایە چونکە بیرکردنەوەی پزیشکەکە و بۆچوونی بۆ ئەم نەخۆشییە لەوانەیە ئەو نەخۆشیە نەخۆشیەکی کە بێ لەگەڵ ئەوە ڕێک نەکەوێت لەبەرئەوە زۆر جیاوازە من قە ئێمە قەت لەگەڵ ئەوەیان نین کە ئینسان لە خۆیەوە چارەسەر بەکار بێنێت چونکە چارەسەر یەکێک لە شتە هەرە گرنگەکان لە ناو ڕیخۆڵەی بەشەرە ئەوەیە کە بەکتریای تیایە، بەکتریای سوودبەخشی تیایە. ئەتوانین بڵێین بە بەلاین تیایەتی، یانی billions نەک با بڵێین ملیۆن، بە billions ئەم بەکتریا سوودبەخشانە. یەکێکن لەوانەی کە نابێت سەریان لێ تێک بێت، سەریان لێ تێک بێت تووشی ئەنواع نەخۆشی دەکەن بما فیها شێرپەنجەی کۆڵۆن. تۆ دەرمان کە لە خۆتەوە ئەیخۆیت لەوانەیە ئەو بەکتریا سوودبەخشانە لە ناو ڕیخۆڵەکانا بکوژێت، بەمەش تووشبوون بە نەخۆشیەکانی تر جگە لە شێرپەنجە و گرێکان بە نەخۆشیەکانی تری کۆڵۆنیش لەوانەیە زیا بکا. لەبەرئەوە زۆر بەکارهێنانی دەرمان و لەخۆ بە داخەوە لای ئێمە ئەوە زۆرە بۆیە نەخۆشیەکانی کۆڵۆنمان زۆر زۆرە نەخۆشیەکانی ڕیخۆڵەمان زۆرە جگە لە شێرپەنجە ئەوانی کەش لەبەرئەوەی ئەو بەکتریا سوودبەخشانە لەناو لەناو ڕیخۆڵەکانی ئینسانا لەوانەیە بکوژیت. یەکێکی تر مەسەلەن لەو لەو هۆکارانەی کە ئێستا لەناو ئێمە زۆر زۆر باوە و دەتوانم بڵێم 99.9 میللەتی کورد کەمی ڤیتامین دیە. یانی وەکو باسمان کرد لەمە پێشیش باسمان کردو کە ڤیتامین دی لە سەتا نەوەتی لە ڕێگەی تیشکی خۆرەوە دەسەکەوێت و ئێمەش ئەبێ مباشرەتەن لە پێستت بە لە ڕۆژێکا ئەبێ سەعاتێ بچیتە بەر خۆر بە تایبەتی لە پێستە بۆی ڤیتامین دیمان بەرز بێتەوە ئێمە ژۆمان نییە بەڕاستی نە لە هاوینان نە زستانە هاوینمان زۆر گەرمە زستانمان زۆر ساردە لەبەرەوە ڤیتامین دی کەمە یەکێک لەوانەی کە کەمی ڤیتامین دی لە لەشی مرۆڤ هۆکارێکی ترە بۆ توشبوون بە شێرپەنجەی کۆڵۆن. لەبەرئەوە کە باسمان کرد خواردنی ئەو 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 خۆرا خواردەمەنیانەی کە ڤیتامینەکانی تایە و خۆدانە بەر خۆر و ئەمانەش هەم بە شێوەیەکی تر ئیسفادی هەیە بۆی کە کەمبوونەوە کەمتر تووشی شێرپەنجەی کۆڵۆن ببیت. باشە دکتۆر زانیاریمان بیتە لەسەر ئەو بابەتەی کە باس دەکرێت هێنانە دەرەوەی ڕیخۆڵە لە دەرەوەی سک و پاشان لە ڕێگەوە کردنی یاخود ئەنجامدانی پیسایی ئەمە چۆنە بۆ هەموو کەسێک ئەمە ئەنجامە درێت یاخود ئەمەش بۆ کەسێکە کە بۆ هێنانە دەرەوەی ڕیخۆڵە؟ بەڵێ بۆ دەرەوەی سک و لە ڕێگەوە بۆ پیسایی ئەنجامە درێت هیچ بابەتێکی وا هەیە بوونی هەیە؟ یعنی لە کاتی نەشتەرگەریە؟ بۆ نمونە وەکو چارەسەرێک بەکاری بێنن بۆ ئەو کەسانەی کە کۆڵۆنیانە ڕێگەی وا ئەنجام دەدرێ؟ بە ڕێگەی نەشتەرگەریەوە مەبەستێ بوو؟ بەڵێ لە ڕێگەی نەشتەرگەریەوە بێ یاخود ڕێگەی دیکە هەیە؟ مەسەلەن ئەو کەسانەی کە موشکیلەی کۆڵۆنیان هەیە ئەومانەیان شێرپەنجەیان هەبێ دیارە کە نەشتەر خۆی چارەسەری شێرپەنجەی کۆڵۆن ئا نەشتەرگەریە زوربەی زۆریان مەسەن چەند ڕێگەیەکمان هەیە کە لەوانەیە نەشتەرگەری بێ لەوانەیە کە بەکارهێنانی تیشک بێ یان یان کیمیایی بێ یان عیلاجی کە هەیە کە targeted therapy پێوترێ. دیارە هەنێک لەوانەی کە مەسەن نەشتەرگەریان بۆ ئەنجام ئەدرێت پێویستەکە ڕیخۆڵەیان بێنرێتە دەرەوە لێرەوە لە سکەوە تا لە ڕێگەی نەشتەرگەریەوە. بەڵێ لە ڕێگەی نەشتەرگەریەوە لێوە کە شێرپەنجەکەی بۆ لا ئەبەی پێ ئەویش هەموویان نا هەندێکیان پێویستیان بەوە ئەبێت کە ڕیخۆڵەکەیان بۆ بێنرێتە دەرەوە لێوە پیسایی بکەن تا ماوەیەک جە هیوا هەیە تا ماوەیەک لێوە پیساییەکە هیواشیان هەیە دایمیە بەڕاستی. یەعنی ئەگەر بێت و شێرپەنجەکە نزیک بێت لە دەرگای کۆمەوە لە خوارەوە ئەو کاتە عەمەلیاتێکمان هەیە پێترێ AP resection واتە لە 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 خواریشەوە کۆمیشی بۆ لابرێت ڕیخۆڵەکەشی هەمووی بۆ لابرێ بۆی شێرپەنجەکە بە کاملی لابرێ ئەو کاتە دەرچەی کۆم و دەرگای کۆمی نامێنێ ئەو کاتە ناچارە بیت لێرەوە ڕیخۆڵە لە ناو سکیەوە ڕیخۆڵە ئەهێنیتە دەرەوە بەو شێ بە شێوەیەکی بە شێوەی دایمی لێوە پیساییەکە هەشمانە نەخێر ئەو عەمەلیەتە بەکارێنرێ ئەگەر بێت و با بڵێین وەزعی نەخۆشەکە بە گشتی، تەندروستی نەخۆشەکە بە گشتی باش نەبێت ئەو کاتە ڕیخۆڵەی لێوە ئەهێنینە دەرەوە بۆ ماوەیەکی کاتی لێوە پیسایی ئەکات و هەتا با بڵێین شتەکانی بەرەو باشی ئەڕواتەوە دوایەوە جارێکی تر ڕیخۆڵە ئەبرێتەوە ناو سکان. کەواتە ئەو کەسانەی کێن کە دەگاتە ئەو حەدەی بۆ نەپێویستیان بەم چارەسەریە هەیە؟ بەڵێ. ئەو کەسانەی کێن بۆ نەپێویستیان بەم جۆرە ئەنجامدانی نەشتەرگەریە هەیە؟ بەڵێ هەر کەسێک هەر کەسێک بێت و دەرچوو کە شێرپەنجەی کۆڵۆنی هەیە پێویستەکا بە جۆرێک لە جۆرەکان نەشتەرگەری بۆ بکرێ اللهم ئەگەر بێت و بڵاو بووبێتەوە بە لەشی نەخۆشەکەیا ئەگەر شێرپەنجەکە بڵاو بووبەوە بە لەشی نەخۆشەکەیا ئەو کاتە لەوانەیە ئێمە پێڵین beyond surgery یانی تر ئەوە ئیسفادە لە نەشتەرگەری ناکا لەم حاڵەتەیە چونکە تۆ گەر بێت و گرێکەشی بۆ لابەری ئەی ئەوانەی کە بڵاو بۆتەوە بە ناو لەشیا چی بۆ بکەی لەم کاتەیە لەوانەیە پەنا بەرینە بەر عیلاجی کیمیایی و هەروەها عیلاجی تیشک یا targeted therapy. بەڵام ئەمانەش جاری وا هەیە کە دوای ئەو عیلاجانە پێویست بەوە کە ئەتوانین نەشتەرگەریان بۆ بکەین واتە زوربەی زۆری زوربەی زۆری ئەو کەسانەی کە تووشی شێرپەنجەی کۆڵۆن ئەبن ئێمە ئەتوانین نەشتەرگەریان بۆ ئەنجام بەین کە نەشتەرگەریان بۆ ئەنجام ئەین ئەو شێرپەنجەکە لا ئەبەین بە کاملی و دوای ئەوە لەوانەیە ڕیخۆڵەکە بنین بەیەکەوە یان ئەوەتا ڕیخۆڵە لە بەشێکی سکەوە وەکو باش باسمان کرد بیهێنینە دەرەوە پیسایی بکا بۆ ماوەیەک و دوایەوە بینینەوە زەحمەت ئەبێ بۆ ئەو کەسە؟ بێگومان لە بیدایەتا زەحمەتە یانی تۆ سەیرەکی نەخۆشەکە تۆزێ ئەمە ئەمە با بڵێین socially کە لە ناو موجتەمەعا تۆزێ بەلایەنەوە ناخۆشە. سەیرەکەی تۆ لێرەوە پیسایی هینێک هاتۆتە دەرەوە لێوە پیسایی ئەکات دیارە بۆ ناو کیسێکە هەنێ جار بۆن دروست دەکات بە سەراحەت مەسەن سێکە و کەسە حەز ناکە بچێتە ناو مجتەمەعەوە ئەمانەیان بۆ دروست دەبێت بەڵام بێگومان ئەمە بۆ زوربەی زۆریان بۆ ماوەیەکی کاتیە بێ ئەوانەی کە بۆ ماوەیەکی دایمیە تۆزێ ناخۆشە بەلایانەوە بەڵام ئەوەی بۆ ماوەیەکی کاتیە دیارە تەفەهومی وەزعەکە کە ئەزانێ بۆ ماوەیەکە بۆ شەش هەفتەیە بۆ دوو مانگە ئەیهێڵی ئەیهێڵینەوە دوای ئەوە جاریکی تر ئەیبەستینەوە بەیەکەوە. پەی ئەنجامدانی نازوڕ ئاماژە بۆ کرد تەنها بۆ ئەوانەی کە گرێکان ناشێرپەنجەیی. ئەنجامدانی نازوڕ ئێمە ئەگەر بێینە سەر ئەو مەسەلەیە لە باسی تەشخیسەکان بکەین ئەنجامدانی نازوڕ زۆر زۆر گرنگە. یانی خەتوەیەکی زۆر گرنگ لە پرۆسێسی چارەسەر و تەشخیسکردنی شێرپەنجەی کۆڵۆنا بریتیە لە ئەنجامدانی نازوور. ئێستا وەکو screening لە هەموو جیهانا تەسبیت کراوە ئەو کەسانەی کە تەمەنیان لە 45 ساڵ بەرەو ژوورە کە گەنە تەمەنی 45 ئەمە لە ئەوروپا لە ئەمریکاش لە 50 ساڵیە ئەگەر بێت و هیچ نەخۆشیەکیشی کۆڵۆنیشی نەکردبێ لە ژیانتا ئەبێ نازوری کۆڵۆن بکەیت ئەبێ بیکەیت هیچ مەجالی تیا نیە هەموو کەسێک ئەبێت لەو تەمەنەیا نازوری کۆڵۆن بکا بۆچی لەبەر ئەوەی وەکو باسمان کرد لە سەتا هەشتای شێرپەنجەی کۆڵۆن لە گرێ حەمیدەکان لە گرێیەکی بچوکی حەمیدی ناو با بڵێین ناشێرپەنجەی کۆڵۆنەوە دەرەچێ ئەگەر بێت و لە کاتی نازورا ئەم گرێیە تەشخیس بکرێت و لاببرێت کەواتە ئەو کەسە تووشی شێرپەنجە نابێت، کەواتە تۆ کەسێکت پاراست لە شێرپەنجە کە لە سای هەشتایان لاوان لەوانەوە تووشەبن. لەبەرئەوە هەر کەسێک لە دوای تەمەنی 45 ساڵیەوە مەفروزە نازوری کۆڵۆن بکا ئەگەر هیچ موشکیلێکی کۆڵۆنیشی ئەگەر وەراسیش نەبێ. ئەگەر ویراسیش نەبێ. ئەگەر بێت و کەسێک شێرپەنجەی کۆڵۆنی هەبووبێت لەوە پێش مەفروزە 10 ساڵ پێش واتە لە تەمەنی 35 ساڵیا تۆ نازوری کۆڵۆنی کردبێ. ئەگەر بێت و وەکو باسمان کرد بۆ تەنها جارێکیش لە ژیانتا یەک دڵۆپ خوێن دابنێی لە کۆمتەوە مەفروزە تۆ نازۆری کۆڵۆن بکەیت نازۆری کۆڵۆنێ بۆ بکرێ بۆی سەیر بکرێ بزانێ هیچ موشکیلەیەکت هەیە ئایا ئەم خوێنە لە سەرەوەیە یا لە خوارەوە هەیە بۆی چارەسەری بە تەواوەتی بۆ بکرێ واتە نازۆر زۆر زۆر گرنگە نازۆری کۆڵۆن زۆر زۆر گرنگە بۆ هەموو کەسێک کە بکرێت چ بۆ تەشخیسکردن چ بۆ خۆپاراستن لە توشبوون بە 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 شێرپەنجەی کۆڵۆن چونکە ئێمە گرنگترین ڕێگە بۆ تەشخیسکردنی شێرپەنجەی کۆڵۆن نازوڕە بێگومان یانی تۆ گەر بێت و نەخۆشەکە ئێمە ئەشیعەی تەنوریشی بۆ بکەین کە پێی وترێ CT scan بۆ نەخۆشەکەی بکەین دەرچوو گرێیەکی هەیە باشە ئەم گرێیە گەر لە CT scan ەکەشا دەربچێت بڵێ لەوانەیە کانسەر بێ لەوانەیە سەرەتان بێ بەڵام ناتوانین 100% تەشخیسی کەین ئیلا ئەبێ بە نازورێ بچینە ژوورەوە پارچەیەکی لێ وەرگرین بینێرین بۆ زەرع کە بێتەوە کە ئەمە سەرەتانە یا شێرپەنجەیە ئەو کاتە ئەتوانین هەستین بە عیلاجی دوای ئەوە چارەسەری دوای ئەوە کە ئایا نەشتەرگەری بێ یان هەر شتێکی کە بێ واتە نازور بەشێکی زۆر زۆر گرنگە لە چارەسەری نەخۆشیەکانی کۆڵۆن بە گشتی یانی نەک تەنها گرێ و شێرپەنجەی کۆڵۆن بگرە نەخۆشیەکانی تریشی کۆڵۆن کە سەیرەکی چارەسەرت داوە بە نەخۆشیە باش نەبووە ئیتر پەنا بەینە بەر نازور بزانین موشکیلەی چیە لە ناو کۆڵۆن. بەڵێ ئەی ئەوانەی کە چارەسەرەکان وەردەگرن بۆ منە دەشزانن کە کۆڵۆنیانە بەڵام ئیهمالی تێدا دەکەن ئەمە تا چەند بۆ منە گرفت گرفتەکەیان زیاتر دەبێت بۆ ئەوان. ئەگەر بێت و هەر لە نەخۆشیە ئاست سادەکانیشەوە بیگرین یانی نەک بچینە سەر شێرپەنجەی کۆڵۆن و گرێی کۆڵۆن تاوان شێرپەنجەی کۆڵۆن هیچ مەجالی تیا هیچ مەجالی ئیهمالی تیا نیە نەخۆشەیە بەداخەوە وەکو جەنابت وتت مەسەلەن نکوڵیەکە لەو لەوەی کە هەیەتی نکوڵیەکە لەوەی کە چارەسەر یان حەز ناکا دەوروبەر بزانێ یا حەز ناکا دەوروبەر بزانێ یان مەسەلەن نەخۆشی وا هەبووە مەسەلەن جیا لە لەوانەیە مەسەن هاتبێ بۆ لای من من لەوانەیە حەوتەم دکتۆر بووبێتم بۆ چەنەها دکتۆر چوو هەموویان پێیان وتووە نەشتەرگەریە بێ بکرێت و گرێی کۆڵۆن هەیە تۆ شێرپەنجەی کۆڵۆنە هەیە عەینە شت ئەیەوێ یەکێک بدۆزێتەوە کە پێی بڵێ ئەوە ناوێت مەسەن هەمووی هەروای پێڵین بە هەمان شێوە نا ئەبێ بیکەی خراپە هەیە ناچێتە ژێر ئەو بارەوە ئەمە شتێکی زۆر زۆر خراپە کاتێک ئەزانی کاتێک گاتە مەرحەلەیەک کە بە هەموو لەشیا بڵاو بۆتەوە هیچ شینێکی لەگەڵا ناکرێت هیچی لەگەڵا ناکرێت لەبەرەوە نکوڵی کردن لەوە شتێکی باش نییە کە پزیشکی پسپۆڕەکە پێی وت مەفروزە چارەسەر بکرێت یا نەشتەرگەری و بۆ ئەنجام بدرێ مەفروزە یەکسەر بیکات. بەینەما لە نەخۆشیە سادەکانی کۆڵۆنیشا وەکو جەنابت باست کرد سەرێکی نەخۆشمان هەیە زۆر موهمیلە یانی نەش نەخۆشیەکی سادەی هەیە لەوانەیە با بڵێین ڕیخۆڵەی بە حاڵەتێکی بەدهەرسی هەبێت باش ئیش نەکات تووشی قەبزیەکی زۆر بێت جاری وایە کە چارەسەرەکەی ئەیتیە چارەسەرەکە بە باشی وەرناگرێ تاوان یەتەوە جارێکی تر کە ئەڵێ باش نەبووم کە تۆ چارەسەرەکەی بە باشی وەرنەگرت باش نابێت تاوان یا سیستمێکی خۆراکی بۆ دانێ ئەڵێ کاکە لەگەڵ ئەم عیلاجەی ئەم سیستمە خۆراکیە جێبەجێ کە چونکە وەکو باسمان کرد ڕیخۆڵە هەڵەسێ بە هەزم کردن و ئەو خۆراک خواردنەی کە ئەڕواتە ناوی لەبەرئەوە مەفروزە سیستمێکی خۆراکیش لەگەڵ عیلاجەکەیا دابنرێ بۆی بتوانرێ هەردووکی بەیەکەوە چارەسەری نەخۆشی کۆڵۆنەکەی بۆ بکات سەرەکی زۆر پامەند نابێ لەبەرئەوە چارەسەرەکان زۆر بە باشی وەرناگرێ. یان هەندێکیان بۆنە زۆر سترێسن. سترێس بێگومان خۆ یەکێک لە مەشاکیلەکانی کە لە ناو ڕیخۆڵایە دروستە بێ بۆی سترێسەوە دروستە بێ هەر لە مەعیدەوە بیگرە تا خوارەوە لاوانێ تووشی قورحەی مەعیدە بێ لاوانێ تووشی کرداری بەدهەرسی بێ لاوانێ ئینتیفاخات و غازات و قەبزی و ئەوانەی تووش ببێ ڕیخۆڵەکانی بە باشی ئیش نەکا ئەمانە هەمووی واریدە کە تووشی ڕیخۆڵە بێ لە کاتی سترێسا. باشە دکتۆر بۆ نا وەکو ئەزموونی خۆت وەکو پسپۆڕی نەشتەرگەری گشتی بۆ منە ئەزموون لەم بارەیە هەبێت کە لەم بارەیە هەتا تا چەند بۆ منە هاوڵاتیانی خۆمان هۆشیاریان هەیە بۆ ئەنجامدانی نازۆر بۆ سەردانی کردنی دکتۆر لە کاتی خۆیدا بۆ وەرگرتنی چارەسەرەکان لە کاتی خۆیدا ئەمانە پێت وایە بۆ منە هاوڵاتیانی کورد گەشتونەتە ئەم حەدی هۆشیاریە؟ ئەتوانین بڵێین چەند بەشێکە خۆشبەختانە من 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 ئەوە ئەبینم کە هاوڵاتیانی کورد ئێستا زۆر بەرەو ئەوە چوون کە خەڵک زۆر اهتمام بە لەش و لار و وەرزش ئەیات بەڕاستی ئەو کەسانی کە قەڵەون ئێستا زۆر پەنا ئەبەرە بەن هەموو ڕێگەکان چ بە نەشتەرگەری بێت چ بە خۆراک بێت چ بە ڕاضەکردن بێ بۆی کێشیان داببەزێنن یانی جۆری خۆراک و ئەوانە تەقریبەن جۆری خۆراک جۆری خۆراکیشیان تەقریبەن زۆر کەسێ جۆری خۆراکیشیان کۆنترۆڵ کردووە بەڵام لە ناحیەی نازوڕەکەوە بڕوا ناکەم تا ئێستا ئێمە گەیشتبێتینە ئەو مەرحەلەی وەکو تاکی کورد کە بەبێ ئەوەی هیچ مشکلێکی کۆڵۆنمان هەبێت لە تەمەنی 45 ساڵیا بچین بچین نازوڕ بکەین بە سەراحەت ئەمەش بیڵێن ئەمە عیلاقەی بە تاکی کورد بە با بڵێن بە تاکی خورد عەقڵیەتی تاکی کوردەوە نییە بە تەنیا بۆنمونە لە ئەوروپا و ئەمانە screening ئیجباریە مەسەلەن و نامەت بۆ یەتە ماڵەوە کە تۆ لە فڵان ڕۆژا مەفروزە بێیت تۆ نازوری کۆڵۆن ئەبێ بکەیت ئەگەر بێت و نەیکەیت لەوانەیە مەجموعەی مەشاکیلی بەدوای بێ بۆ خۆت سبەینێ تووشی شتێ بیت دایرەی بۆ نمونە insurance تەئمین سەحی cover ت نەکا بڵێ تۆ نەچویت نازورەکە بکەیت لێرە شتێکی وا نییە guideline ێکمان نییە لە بڵین بیسەپینین بەسەر هەموو تاکێکی کووردا کە ئەبێ تۆ بیت نازوڕ بکەی لەو هینە ئەبێ یانی شتەکان بەم شێوەیە لەبەرئەوە وەکو ئێمە لەوانەیە عیلاقەی بە سیستمەکەمانەوە هەبێت تا ئێستا نەگەیشتوینەتەوە مەرحەلەی کە تاکی کورد بە تەواوەتی وەعی لەوەیا هەبێت کە بێت نازوڕی کۆڵۆن بکات لە دوای تەمەنی 45 ساڵی بەڵام خۆشبەختانە وەکو لەشولار وەکو activity وەکو خۆراک هەستەکەم کە میللەتی کورد زۆر بەرەو پێشەوە ڕۆیشتوە لەو ناحیەوە. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر دیاری نیهاد پسپۆڕی نەشتەرگەری گشتی سپاس بۆ زانیاریەکان. سپاس بۆ ئێوەش زۆر سپاس. وچانێک.